دێنە سەر بانگ و قامت. بانگ کە بۆتە زاراوەی بانگ هێشتکردنی مسلمانان بۆ نوێژی کۆمەڵ لە مزگەوت و ئاگادارکردنەوەی هەمویان لە داخڵبوونی کاتەکە فەرزی کیفایەیە. لە ئیسلامە دوو فەرزمان هەیە، یەکیان پێوترە فەرزی عین کە لەسەر یەکیەکی باڵغا عاقڵەکان فەرزە وەکو نوێژ، یەکیان پێوترە فەرزی کیفایە فەرزە لەسەر ئومەتەکە بەگشتی. مەسەلەن ئەبێت لە شارەکەیەکێک هەبێت تەجوید بزانێت، ئەبێت لە شارەکەیەکی هەبێت بانگێ بدە، لە شارەکەیەکێک هەبێت میرات بزانێت. ئەم عیلمە شەرعانە ئەمانە پێیان وترە فەرزی کیفایە. ئەگەر یەکێک هەبوو ئەدای ئەو دەورە بکە، ئەو فەرزە بەجێبێنێ، لەسەر ئەوانی ترەکە. یعنی ئەگەر کەسێک لە شوێنێک بانگ بدا، فەرزێتی بانگدانەکە لەسەر ئەوانی تر لا ئەچێ. وشەکانی بانگدان هەرچەند اختلاف لە نێوانی هەندێک لە زانایانە هەیە لە قامەتا بە تایبەتی، بەڵام حەقیش نییە اختلاف لەمەیە هەبێ، چونکە اختلاف لە بانگ و قامەتا شتێکی سەیرە، خۆمە یەکجار تکرار یەکجار ڕووی نەداوە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وسەلام بۆ هەموو نوێژێک بانگ و قامەت کراوە لە حزوریە، پاشان بە دەنگی بەرز کراوە، خەڵک هەمووی گوێیان لێ بوو. نەوە بەنەوەی سەحابە و تابعین شێناویانە، یعنی چۆن ئێستا بڵێن ئەشێکە یەکجار بڵێ قەد قامت الصەلا بۆ نمونە، یا حەنەفیەکان وەسەن اختلافی ئەوان، ئەوەی شیعار باز ناکەین کە خوزعبولاتی خوان و ڕیوایەتی درۆزنی خوان خسۆتە سەر لە زەمانی بۆیهیەکان و سەفەویەکان.